یاسین تپە شوێنەواری شارێکی تەمەن 4000 ساڵە. یاسین تەپەیەکە کە لە گەورەترین و بەرزترین گردە شوێنەواریەکانی باشووری کوردستان کە دەکەوێتە دەشی شارە زوور لە سنووری دێی بێستان سوور. 6000 ساڵێک لەمەوبەر سەرەتای ژیان لەم ناوچەیەدا لە ئەشکەوتەکانی هەزار مێرد و ئەشکەوتەکانی ڕۆخی ڕووباری سیروانەوە دەستی پێکرد. دوای چاخەسەهۆڵیەکان 11000 ساڵێک لەمەوبەر مرۆڤ یەکەم لادەی لە بێستان سوور و لە نزیک یاسین تەپە دروست کرد. لە ئەنجامی فراوانبوونی لادیەکان و زۆربوونی ژمارەی دانیشتوان لە دەشتی شارە زوور و ناوچەکانی پارێزگای سلێمانی هەڵەبجە یەکەم گەلی کۆن لەم ناوچەیەدا پەیدا بوون. ئەم گەلە کۆنە لە نووسینە مێخیەکاندا پێیان دەوترا لولوبیەکان. پێش ئەوەی ئاشوریەکانش کە باڵا دەست بوو بنێریا گەلانی پێشتر لۆلوویەکان زۆر زۆر دەستڕۆیشتوو بوون لێرە. ئەتوانین بڵێن ئەمەیەکێک بووە لە شارە گرنگەکانی ئەگەر پایتەختشیان نەبوو بێت. بە نزیکەی یەکێکە لە گەورەترین گردە شوێنەواریەکان کە لە سنووری پارێزگای سلێمانیە ڕووبەرەکەی نزیکەی 45 هکتار دەبێت. شوێنەوارەکە لە دوو بەش پێک دێت. بەشی سەرەوەی شارەکە لەسەر گردەکەیە و بەشی خوارەوەی شارەکە دەکەوێتە دەشتەکەی دامێنی گردەکە. لە نووسینە مێخیەکاندا باز لە ژمارەیەکی زۆر لە شارەکانی لولوبیەکان کراوە. یەکێک لەو شارانە شاری ئاتلیلایە. پسپۆڕان وا گومان دەبن کە شوێنەواری ئەم شارە کۆنە دەکەوێتە گردی یاسین تەپە. شاری ئاتلیلا یەکێک بوو لە گەورەترین و ئاوەدانترین شارەکانی لولوبیەکان. لە ساڵی 1500 پێش زایندا لە وڵاتی بابلەوە پاشا سیمبارشی پاک هێرشێکی لە ناکاو دەکاتە سەر ئەم شارە وێرانی ئەکات. هۆکاری ئەم هێرشە بە پلەی یەکەم ئابووری بوو، چونکە لەو کاتەدا ناوچەکانی خۆرهەڵاتی کۆنتووشی وشکە ساڵی و قات و قڕیەک بووبوونەوە و شاری ئاتلیلاش گەورەترین کۆگای دانەوێڵە و ئەمباری تێدا بوو. ئینا و مێشومە ئینا کوور زامووە ئور و ئاتلیلا شال و سیبیر مانکوور کاردونیاش دیپشوونی ئیابتا ئانا دوو و کارمێ گوڕالو ئاشوور ناسیر ئەپلی مانکوور ئاشوور ئانا ئێشوتێ ئیسبات دوور شو ئالمی ئێگەل ئانا شوبات مانتیە ئینا لیبی ئاتی ئوسیم و شەڕیخ ئوگو شاپان و شاتیر شێ ئامێش شێ ئینومێش شاکوور دوو ئابی ئینا شا دوب ئوک ئور و دوور ئاشوور. پاشای ئاشووری ئاشوور ناسرپاڵی دووهەم لە ساڵی 882 پێش زایندا لە شاری نەمرودەوە بەرە وڵاتی زاموا هێرش دەبات و ناوچەکە داگیر دەکات و پاشان شاری ئاتلیلا ئاوەدانەکات. لولوبیەکان ژمارەیەک شار و ئاوەدانیان لە دەشی شارە زوور دروست کرد. یەکێک لەو شارانە لە شوێنی یاسین تەپە بوو. ئەم شارە لولوبیە هاوشێوەی شارە پێشکەوتەکانی سەردەمی خۆی کەناڵ و کارێزی دابەشکردنی ئاوی خواردنەوەی بۆ کۆڵان و ماڵەکانی شارەکە دابین کردبوو. یاسین تەپە هەڵکەوتەیەکی جوگرافی گرنگی هەبوو بۆ بەردەوامی ژیان و شارستانیەت. شوێنەکەی وەک دورگەیەک وایە لە باشوور و خۆرئاواوە ڕووباری تانجەرۆ بە تەنیشتیدا تێدەپەڕێت. ئەم هەڵکەوتە جوگرافیە هاندەر بوو کە بە درێژایی هەزاران ساڵ یاسین تەپە بە ئاوەدانی بمێنێتەوە و شوێنەواری چەندین شاری کۆنی یەک لە دوای یەک چین بە چین لەسەر ئەم گردە مەزنە دروست بکەن. ئەگەر ئێمە سێریکی لە ئاسمانەوە یاخود سێریکی گردی یاسین تەپە بکەین، ئەبینین کە ئەو خەندەقی بۆی هەڵکنراوە بەمانە ئەو بۆ کە سوود لە وەرگیراوە کە ڕێگر بێت لەوەی کە خەڵک بتوانێت لە کاتی هێرش و شاڵاوە پەنا هێرش بەرە بۆ گردەکەات. ئەم شارە هەر بە ئاوەدانی مایەوە و لە سەردەمی ساسانی و ئیسلامی و میرنشینە کوردیەکاندا یەکێک بۆ لە شارە کوردیە گەورەکانی دەشتی شارە زوور.
In 2017, لە ساڵی 2017 گۆڕە گۆمەزدارێک لە خشت دروست کراو لە شێوازی گۆڕە ئاشوورەکانمان لە یاسینتەپە دۆزیەوە. لەو کاتەوەی کە 2600 ساڵێک لەمەوبەر دەرگای گۆڕەکە داخرابوو. هەروەها لە یەکێک لە شوورەکانی کۆشی خانەوادەکەدا بلوانکەیەکی برۆنزیمان لە ملی یەکێک لە مردووەکاندا دۆزیەوە کە نووسینێکی مێخی لەسەر بوو. The shape of the signs. ملوانکە برۆنزەکە لە شێوەی نیوەکەوانی مانگدایە. قەبارەی هێمە مێخیەکان هاوشێوەی ئەو نووسینە مێخیانەیە کە لەسەر تابلێتە مێخیەکان دەنووسران. نووسین و دەستوخەت و تایبەتمەندیە ڕێزمانەکانی نووسینە مێخی سەر ملوانکەکە ئەوە دەردەخەن کە نووسینەکە بۆ سەردەمی ئاشووری نوێ دەگەڕێتەوە. زیاتر لەوانەیە بۆ سەدەی هەشتەم بۆ سەدەی حەوتەمی پێش زاین. نووسینەکە پێمان دەڵێت کە کوڕێک تەرخان کراوە و کراوەتە دیاری بۆ خزمەتی خواوەند نابووەوە. ڕێگری لە هەر کەسێک دەکات کە ئەم تەرخانکردنی کوڕەکە لا ببات. ئانا دینگیرپا، ئێنگال ئومنشو، دینگیر سوم، دوم و گۆڕی دوموش و ئیشروک، ماش و شاموخ و ئیشەلات و دینگیر پال و ئێن دێ ئیش و. پرۆفیسۆری ژاپۆنی شیگۆیامادا کە یەکەم کەسە نووسینە مێخەکەی سەر ئەم ملوانکەی خوێندۆتەوە. پێی وایە کە باوکی ئەم کوڕە ناوێکی ئارامی هەیە و لەوانەیە لەو ئارامیانە بووبێت کە ئاشوریەکان بە وڵاتی زامووە و شارە لولوبیەکانیان ڕاگواستە بوون. وا دیارە پەرزگەی خواوەند نابوو لە یاسینتەپە بووە. نابوو خواوەندی نووسین بوو. بە پێی ئەفسانە بابلیەکان کوڕی خواوەند مەردۆخ بووە. ئەمەش ئەوە نیشان دەدات کە دۆزینەوەی ئەم تاکە نووسینە مێخیە زانیاری و وردەکاری زۆرمان پێدەڵێت دەربارەی مێژووی کۆنی ناوچەی سلێمانی. هیوای زۆر دەخوازین بۆ ئەوەی لە داهاتوودا نووسینی مێخی زیاتر لە یاسینتەپە بدۆزینەوە. یاسینتەپە چەند جارێک کنەوپشکنینی شوێنەواری تێدا ئەنجام دراوە. دوو سەدەیەک لەمەوە بەرگەڕیدەی ئینگلیز میستەر ڕی سەردانی کردووە و سەدەیەک لەمەوە بەری شوێنەوارناسی پۆڵەندی سپایزەر سەردانی کردووە. لە ساڵانی حەفتاکانی سەدەی ڕابردوودا تیمێکی شوێنەوارناسی عێراقی کنەوپشکنینیان تێدا ئەنجام داوە و پاژماوەی ئاوەدانیەکی کوردنشینی سەردەمی عەباسیەکانیان تێدا دۆزیوەتەوە. لە ساڵی 1997 تیمێکی شوێنەوارناسی کورد لە مۆزەخانەی سلێمانیەوە ڕوویان کردە یاسینتەپە و کنەوپشکنینی شوێنەواریان تێدا ئەنجامدا و چەند شوێنەوارێکی گرنگیان تێدا دۆزیەوە. تیمێکی یابانی لە زانکۆی سکوبا کاری کنەوپشکنینی ئەنجامان لەوێ، بەڵام ئەوان لەبەرەوەی پسپۆڕەکەیان لە 1001 پێش زاینابوو بۆیە بڕیاریانە لە دامێنی گردەکە لە خواری نەکو لەسەر گردەکە چکە بە پێی ڕیزبەندی مێژووی چینەکانی سەرگردەکە بۆ سەردەمی ئیسلامی و دواترە گەڕێتەوە، بەڵام ئەوان پسپۆڕیان لە 1001 پێش زاینابوو بۆیە لە دامێنی گردەکە دەستیان کرد بە کنەوپشکنین. هەتا ئێستا درێژەمان بە سێ وەرزی کنەوپشکنینی شوێنەواری لە یاسینتەپە داوە لە ساڵەکانی 2016 و 2017 و 2018 و وەرزێکیش لە ڕووپێوی سەرڕووی شوێنەوارەکە و ڕووپێوی جیوگرافی و جیۆفیزیاویمان لە ساڵی 2018 ئەنجام داوە. گەورەترین دۆزینەوە لە وەرزی یەکەمی ساڵی 2016 بوو لە خاڵێکی کارکردنی ژمارە ئەیدا کە تێیدا کۆشێکی نیشتەجێبوونی خانەدانانەمان دۆزیەوە کە ڕووبەرەکەی 20 مەتر بە 20 مەتر بوو. ئەم تەلارە هۆڵێکی پێشوازی و بەشەکانی و حەوشەیەکی هەبوو کە بە شێوازی کۆشکە ئاشوریەکان دروست کرابوو. هەر لە تەنیشت کۆشکەکەوە ژمارەیە گۆڕ دۆزرانەوە، جگە لە دۆزینەوەی گۆڕێکی گومەزداری خانەدانانە کە لە خشت دروست کرابوو. لە نەو تابوتەکەدا چەندین دیاری گۆڕمان دۆزیەوە کە چەندین دەنکۆڵی دروست کرا و لە زێر زیو بەردی کارنیلیان، بەردی عقیق و بەردی تر، هەروەها گڵێنە و چەند قاپێکی برۆنز و ئاج و کەلوپەلی تر. لە ناو گۆڕەکەدا چرایەکی برۆنزی و گوارەی زێڕ و ملوانکە و خشڵی دروست کرا و لە زێڕ و زیو و بەردی بەنرخ و ئاج و چەند مۆرێکی ڕووتەخت و گۆزە و گۆزەڵەی جۆراوجۆر دۆزرانەوە.
گارک دوزرای ول ناو گارکه که آکو تابوتی کوایا اسکوپروزکی چوار کسی تی دا با او نوسینی میخیشی تی دوزرای که لملیه که هم با امان همون دسکوتی گرن بون که لو شوینوار دوزرای تاو ام شوازه لناشتن و دانانی دیاری و کلوپلی لو جوره لناو گارکه دا او دا سلمینن که گارکه یاسین تپا هاو شوی گاره شهانکانی گورترین شهرکانی او سدمه میسوپوتامیا بوا This brick tomb contained a bathtub shape. ام گوره گمزداره تابوتی چی شوه بانوی گلینه تیدا بود. گوری تیجیش که یکم گور بود لجیره وی ام تابوته نجراوه. لناو تابوته گلینه یکه دا اسکی چوال کسی دوزرانه و دو نیرو دومه. گرینترین کسیان چی چی گنج بود که لبن کی تابوته گلینه یکه دا نجراوه. گوری یکم سی کسی تیدا نجراوه. پیاویک، جنیک، کسی که تریش کنده زنده. پیاو بوا یانجن. لگل هر دو گوره کدا که لدو کاتی جیوازان نجرابون چندین دیاری نو گورمان دوزیو. یکی گل دوزین و شهراوکان لورزی کنو پشکنینی سالی 2019 دا بود. که بریتی بود دوزینوی جوتی گوری گمزدار لخش دروس کرا بود. که لگوشه باشوری شارک دوزی من نو. تا استا واتای ام دو گوره من چنگ نکوتو. بلام زیادر لشت کس لم دو گوره دا نجرا بود. تو جینوکانی تیمکه در باری ام دو گوره با کمالا جاری لسرتا دان. نازندرد بچه هاکارک ام شست کسا پیکو مردونو نجراون. ایا به های هرشکی دوجمنو شارکو بوا یا به های پتاو ویروسیک یا بار رسمشی عینی تایبت. لکنو پشکنی نشوانوار یکانی، تیمی عراقی لسالانی هفتاکانی صدی را بردوده، پشماوی کشکه گلبشی سروی گردی یاسین تپا دوز رایوه. ام کشکه با سردمی عباس یکان دگر رایوه. او کاتی شارکه شارکی کرنشین بو و سر به ولایتی شهر زور بو. او شنوارانش که دوزرا و پشماوکانی اوتا بشه که زوری نموز خان سلمانیه که با سردمی عباسی که نگره تو خوی لوا ابینه تو که و اکرید و کشونی اگدام بو بید یکی کشان چوار کالاکه هیا چوار پی هیا اکرید و کشونی بیو با گوشین یا خو با درست کردین اشتیک بیا که چوکا چارگی که هیا لخواره و که ایتر آیا با شراب بید یا با خود باشتید بید که پیداویسی روزانه براستی او مروشتانی که تیام دوزی منو لیواره کنیانه اما ایکی کلوانی که للان شونه و ناسانی عراقی و که نسره و پیوتری گلینی کردی، الفخار الکردی جگه لشوره اکی به هست شهر کسی دروازه سرکی ها بو لبشی خوار ویده خندخ و شوره اکی تری به هست دوری شهرکی ده بو لبشی باکوری سر وی گردک ده پشماوی دروازه شهرک و بازگر خانه اگماون که لقصل و بر دروس گراونو بلگن بو اوی که هم شهر تا سردمی بابانی عثمانی کانیش آودان بو اما وکو تیمی شنواری سلیمانی هم بجدار بوین لگل یعنی هم اندام بوین و هندرش هم بوین بو اوی که کار آسانی زیادر که این چکا اما ما بس معنی که میجوی کنی کردوستان زنیری زورتر من دست که ویل سریان بشی که زوری او میجو وون بوی امش او تا لناو ام گردانه استا اتوانیم بلاین بشی که زوری ناو چه شنواری کن لجه کنترول های دزرژی او تو زور زقی نکلی تسر هندی حولاتی نبی لکاتی که با کشتو کال یا خود با درست کردنی پروژه ای کیپچوک به بیا مالات ورگتن بلا هم دزگکانی اصایش و پولیس هاو کاری که زور باشی ایمن گردی یاسین تپشی که کلو گردانی که اکری بلا این استا زور باشی پاریز روا